وەکو ئەزانین کە چەند ڕۆژی ڕابردوو کەشوهەواکە زۆر زۆر سارد بوو و هەروەها پێشبینیش ئەکرێ کە لە چەند ڕۆژی داهاتوو تریشا بە هەمان شێوە زۆر سارد بێ و ڕەنگە دنیا بیبەستێ ڕەنگە بەفر ببارێ لەبەرئەوە ئەگەری کەوتن و شکاندنی ئێسکەکانمان بەداخەوە کەوا ئەڵێم ڕەنگە هەبێت بەتایبەتی بۆ کەسە بەتەمەنەکان یاخود منداڵ لەبەرئەوە ئەمڕۆ ئەم بابەتەمان هەڵبژاردووە بۆی کە باس لەوە بکەین بزانین کێ ئەگەری شکانی ئێسکەکانی زیاترە لە یەکێکی تر و هەروەها چۆن خۆپارێزی بکەین لە ڕووداوە نەخوازراوانە و ئەگەر هەشبێ ئەو خواردنانە چین کە وامان لێکا ئێسکەکانمان زیاتر بەهێز ئەکات لەگەڵ دکتۆر ڕێبوار عەبدوڵا عەلاف کە بەڕێزیان پسپۆڕی نەشتەرگەری ئێسک و شکاوین و هەروەها پسپۆڕی وردیش لە نەشتەرگەری دەست و مەچەک دکتۆر بەخێربێی بەیانی باش بەیانیت سپاس باش بژیت. سەرەتا با بەوە دەست پێ بکەین لە کاتی ڕوودانەکانا دکتۆر زۆر جار یەکێ ئەکەوێت ڕەنگە ئەو کەسانەی کە لە دەوروپشتین شپرزە ببن، ڕەنگە نەزانن ئەمە شکاوە یاخود ئەزێتی گەیشتووە بیجوڵێنن بە شێوەیەکی خراپ، ئێمە چی بکەین لە کاتی ڕوودانەکانا کە شوێنێکمان ئەگەر ئەزێتی گەیشت؟ بەڵێ بە نیسبەت شکانەوە لەو حاڵەتانە شکان نیشانەی خۆی هەیە بەڵێ. ئەو مرۆڤەی کە ئەکەوێت یاخود تووشی ڕووداوێک ئەبێت هەست بە ئازارێکی زۆر ئەکات لە شوێنی ڕوودانەکە یاخود شوێنی کەوتنەکە. ئەگەر ئێمە بمانەوێت یارمەتی ئەو کەسە بدەین لەو کاتە چەند خاڵێکی زۆر کەمە یەکەم دووری بخەینەوە لە سەرچاوی مەترسی ئەگەر مەترسی لەو ناوە هەبێت و ڕووداوەکە ئەگەری ئەوەی هەبێت زیاتر مەترسی بۆ سەر ژیان یا بۆ سەر بەشێکی تری لەشی دروستکات ئەبێت بە شێوەیەکی زانستی دوور خرێتەوە بەبێ ئەوەی کەسێکی تریش برینار ببێت بەبێ ئەوەی کەسێکی تریش تووشی ڕووداو بێت لەو شوێنە. دووهەم، باشتر وایە بە هیچ جۆرێ دەستکاری شوێنی شکاوەکان نەکرێت حتا ئەگەر دیار بوو بە زۆر بە باشی دیار بکە و شوێنە شکاوە شکڵەکەی تێکچوە یاخود خوار بۆتەوە نابێ محاولەی ئەوە بکرێت کە ڕێک بکرێتەوە بەڵکو دەبێت لە ئاستی خۆی لەو شێوازەی کە ئەو تێکەوتووە ڕاگیر بکرێت بە شتێکی ڕەق لە ژێری دابنرێت یاخود بە بەستنێکی کەم بکرێت ئەگەر هاتوو خوێنڕێزی یاخود نەزیفێکی زۆر لەو شوێنە هەبوو واتە بەشێک لە ئێسقانەکە هاتبووە دەرەوە یاخود بۆری خوێنەکانی برینار کردبوو دەبێت لەبەر ئەوەی ژیانی پارێزیت ئەبێ بە بە بەهێزی لەسەر ئەو شوێنە شتێکی پاک دابنرێت و ببەسترێ بۆ ئەوەی فشاری بخەیتە سەر زەبرێکی زۆر یا فشارێکی زۆری بخەیتە سەر بۆ ئەوەی لەو شوێنە خوێن زۆر نایەتە دەرەوە. بەڵێ باشە زۆر جار هەیە لە جێچوونمان هەیە لە جێچوون چییە جیاوازی چییە لەگەڵ شکاوی؟ بەڵێ لە جێچوون بریتییە لەو حاڵەتە فیزیایی کە ڕوو ئەدات لە ناو جومگەکاندا واتە بۆ نمونە ئێسکی ڕان هەیە ئێسکی ڕان ئێسکێکی درێژە لە سەرەوە جێگیر بۆ لە ناو جومگەی سمت لە خوارەوە جێگیر بۆ لە ناو جومگەی ئەژنۆ ئەو بەشانەی کە جێگیر بوون لە ناو جومگەکاندا، بۆ نموونە لە ناو جومگەی سمتدا، ئەو شوێنە جومگەیە، واتە شوێنی بەیەکگەشتنی دوو ئێسکە، کە بە مەجموعەیەک بەستەرە شانەی بەهێز دەورە دراوە و بە کەپسولی جومگە دەورە دراوە. هەر وەختێک، هەر کاتێک ئەم عەلاقەیە لە بەینی دوو کۆتایی ئێسکەکانا تێکچوو، واتە بەشێک دەرچوو لە ناو جومگەکە، ئەو پێی دەوترێت لە جێچوون. بە نیسبەت شکانەوە، شکان دوو جۆری هەیە، شکانی ئێسکە درێژەکان هەیە، بۆ نموونە ئێسکی ڕان، ئێسکی لاق، ئێسکی باسک، ئەمانە ئێسکی لوولەیین کە شکاوی ڕوو ئەدات، واتە لە قەدی ئێسکەکە لەت ئەبێت بۆ دوو بەش یاخود زیاتر. هەنێ جار شکانەکان لەگەڵ لەجێ چوونەکانا بەیەکەوە هەیە واتە سەیر تەماشاکەی زەبرەکە ئەوەنە بەهێزە ئێسکی ڕانی شکانوە لەگەڵیشیا لە جومگەی سمت ئێسکی ڕان هاتۆتە دەرەوە واتە شکاوی و لەجێ چوون بەیەکەوە ڕوو ئەدا لە هەنێ حاڵەت. بەڵێ باشە دکتۆر کێ ئەگەری زیاترە بۆ شکاوی مەبەستم لەم جەوایە و کاتێک کە یەکێک ئەکەوێ ڕەنگە هەندێک کەس بە تایبەت بە تەمەنەکان کاتێ کەوتنێکی زۆر ئاساییشە بەڵام ئەشکێ هۆکار چییە؟ بەڵێ کاتە جێکەینەوە بە دوو بەش زۆر زۆر باشە یەکەم با بزانین کاریگەری سەرما و سۆڵە یاخود کاریگەری بەستنی ئەرز یاخود بەفربارین لەسەر شکاوەکان چەنە دووهەم بەپێی تەمەنە جیاوازەکان شکاوی جۆری جیاوازی هەیە و تەنانەت پۆلێنکردنی شکاوی بەپێی تەمەنی منداڵی لەگەڵ تەمەنیەکانی تر جیاوازترە بە تایبەتی لە تەمەنی پیریشا جیاوازێکی تر دەبینرێت بەپێی داتا و لێکۆڵینەوەکان کە هەیە. لەسەر شکاوی بەگشتی چالاکی کەسانی پیر یا کەسانی بەساڵاچوو لە وەرزی زستانە کەمە بێتەوە لەبەرەوە تەوەقعەکەین زۆربەی زۆری ئەو شکاوانەی کە هەیە لە زستانە ڕوئەدەن لە پیر و لە بەساڵاچوەکانە لە ژوورەوە ڕوئەدات نەک لە دەرەوە واتە چالاکیان کەمە بێتەوە نایەنە باخەوە بۆ پیاسەکردن نایەنە سەر جادە بۆ پیاسەکردن و بۆ ڕۆشتن و وەرزشیان کەمە بێتەوە جوڵیان کەمە بێتەوە لە ترسی سەرماوە دەچنەوە ژوورەوە کە چوونەوە ژوورەوە ئەبێت ئەو ئەو ژینگەیی کە ئەوان هەیانە لە ژوورەوە زۆر زۆر جیاواز بێت لەگەڵ ژینگەی کەسانێکی گەنج بۆ نمونە دانانی فەرش لە ژوورەوە لەوانەیە قەراغێکی ئەو فەرشە بەرز بووبێتەوە ئەمانیش جۆرەها نەخۆشیان هەیە بە ساڵاچون و پیرەکان بۆ نمونە نەخۆشی پارکینسۆنیان هەیە نەخۆشی پارکینسۆن تووشی لەرزینیانەکە وایان لێکا قاچیان بخشێنێت بێتوانایی لە ماسولکەکانی قاچا هەیانە توانای بینینیان کەمە بێتەوە کە ئەمە شتێکی زۆر زۆر گرنگە تۆ ئەبێ ئەو ژینگەی کە لە ماڵەوەیە step ی تیا نەبێت کەمترین قادرمەی تیا بێت flat بێت ئەو فەرشانەی کە دانرێ قەراغەکانی بەرزبوو نەبێت حتا جێگەی جێگەی خەوتن و ئەوان ئەبێت زۆر بە دیاریکراوی حسابی بۆ کرابێت بۆ ئەوەی نەکەون کەواتە شکاوی لە بەساڵاچوەکانە بە زۆری لە زستانە لە ژوورەوەیە بەوەی ئەکەون بەسەر شتا لەبەرەوەی چاویان نابینێت لەبەرەوەی هەستانیان لە ژوورێکی تەنگا یاخود ژوورێکی ئامادە نەکراوە بۆ پیر بەنسبەت تەمەنی گەنجەوە گەنج لە ئیشە گەنج ئیشەکات زیاتر برینداربوونەکانیان هی سەر شوێنی بەرز هی سیارە لێخوڕین ڕووداوەکانیان ڕووداوی سیارەیە بە دڵنیایەوە دەبێت لە کەش و هەوای کە ئەرز بەستبێت یاخود بەفر و بارانی زۆر ببارێت دەبێت ئاگاداری ئەوە بن و ڕێنمایەکانی هاتوچۆ بە تەواوی جێبەجێ بکەن بۆی ئێمە بمانێت تووشی ڕووداوەکان نەبین بە دڵنیایی باشترە خۆپارێزیەکە باشترە لەوەی کە چارەسەر بکرێت بەنسبەت مناڵەوە بە عینی شێواز ئەمانیش چالاکیان تقریبا کەمە بێتەوە یاریکردن لە دەرەوە کەمە بێتەوە ئەوانە کەمە بێتەوە بەڵام شکایەکانی مناڵ عادەتەن لەو تەمەنایی کەوتنی بەسیتە هی بازدانە لە ماڵەوە لەسەر کورسی و لەسەر قەنەفە و ڕیازەکردن لە ژوورەوە کەوتن بەسەر شتا ئەمانی زیاتر شکایی پەلەکانی سەرەوەیان ئەبێت. ڕەنگە حەزیشیان لە بەفر بارین بێ لەم چەند ڕۆژەی پێشا لە چیای ئەزمەڕ باری بوو ژمارێکی زۆر خەڵک ڕۆیشتبوون. بەڵێ ئینجا گەر ئەوە بە تایبەتی باس بکەین ئەو کەوتنانە کەوتنی خلیسکاندنە. خلیسکێن عادەتەن کە خۆیان دەگرنەوە جۆری چییە؟ بە زۆری شکاوەکان لەو حاڵەتانە کەوتنە بەسەر دەستە بە دەست خۆیان نەگرنەوە چەند جۆرێکی دیاریکراو هەیە لە تەمەنەکانە لە تەمەنی منداڵیش و لە تەمەنی گەورەیشە بۆ نمونە شکاوی بەشی خوارەوەی ئێسکی باسک لە ناو مەچەکە ئەمە زۆر زۆر باوە لە مناڵیش و لە گەورەشە لە گەورە Colles' fracture ی پێڵێن لە مناڵە juvenile Colles' fracture ی پێڵێن باوترین جۆری شکاویە لە هەموو لەشدا بە تایبەتی لە پەلەکانی سەرەوەدا شێوازی تر لە کەوتن هەیە خلیسکاندن مناڵ سەری ئەدا بە ئەرزە ئەمان شێوازێکی تۆزە مەترسیدارترە کە بێ دایکان و باوکان زۆر وریای مناڵەکانیان بن بە تایبەتی ئەبێت ڕابەریان لەگەڵ ئەبێت ئەگەر بەمۆی مەکتەب لەگەڵ مەکتەب چوونە دەرەوە لەگەڵ قوتابخانە چوونە دەرەوە و دایک و باوکیشان دەبێت لەگەڵ بێت ئەگەر بە وەکو خێزان چوونە دەرەوە لەبەرەوە ئاگادارین حاڵەتانە جاری وا هەیە حاڵەتی زۆر مەترسیدار دروست دەکا بۆی برینداربوونی کاسەی سەر یاخۆ برینداربوونی بەشی سەرەوەی بڕبڕەی پشت و مل. ڕاستە دکتۆر هەندێک کەس هەیە خۆیان ئێسکەکانیان لاوازە ئێسکە نەرمەیان هەیە یاخود پوکانەوەی ئێسکیان هەیە ئەمانە ئەگەری زیاتریان هەیە بۆ شکاندنی ئێسکەکانیان چی بکەن لەو حاڵەتانە؟ ئەم ئەم خاڵەش هەر ئەچێتە ژێر ئەوەی کە چۆن پارێزگاری خۆمان بکەین لەوەی تووشی شکاوی نەبین یەکێک لەو خاڵانە ئەوەیە خاص بە تایبەتی لە تەمەنی بە ساڵاچواندا ئەبێت چاودێری کۆمەڵێک شت بکرێت یەکێ لەوانە ئەوەیە quality of bone شێواز پێکهاتەی ئێسکەکەیان دەبێت لە چەند ساڵێکا جارێک چێک بکرێت و حسابی بۆ بکرێت بۆ نمونە کەمبوونەوەی هۆرمۆناتەکان کە کاریگ لە دوای پ ساڵی بە تایبەتی لە ئافرەتاندا کەمە دەبێتە هۆی پوکانەوەی پوتبوونی ئێسکەکان واتە quality bone ەکە یاخۆ چڕی ئێسکەکەیان دائەبەزێت. ئەمە تووشی هەنێ شکاوی دیاریکراویانەکە، بە تایبەتی شکاوەکان لە دەوروپشتی جومگەی سمت، بەشی سەرەوەی ئێسکی ڕان، شکاوەکان لە دەوروپشتی مەچەک. یاخود شکاوەکان لە بڕبڕەکانی پشت. جاری وا هەیە جوڵەی زۆر زۆر بەسیت، هاتنە خوارەوەیە لە قادرمەیەک یاخود تاسەیەکی ناو سەیارە لەسەر شەقامەکان لەوانەیە شکاوی بڕبڕەکانی پشتیان بۆ دروست بکات. لەبەرئەوە چێککردنی ئەمانە بە پێوانی ڕێژەی ڤیتامین دی، ڕێژەی کالیسیۆم و خوێیەکانی ئێسک لە ناو لەشدا ئەمە لەوانەیە وایان لێ بکات کە خۆیان پارێزن لە هەنێ جۆری شکاوی. بەدەر لەوانە دەرمانی تایبەت هەیە بۆ ئەم کەسانە کە ڕێژەی چڕی ئێسکەکەیان ڕادەگرێت لە ڕێژەیەکی دیاری کراوە ڕاستە دروستی ناکاتەوە بەڵام ڕای دەگرێت کە بەرەو داخورانێکی زۆر زیاتر نەچێت لە چەند ساڵی داهاتوودا. ئەمە یەکێکە لە ڕێگە باشەکان بۆ خۆپارێزی بۆ ڕوونەدانی شکاوی لە تەمەنی بەساڵاچواندا. باشە دکتۆر زۆر باسی خواردن ئەکرێت لەم لەولەلا گوێبیستی ئەوە بین کە کاریگەریەکانی خواردن لەسەر پتەوبوونی ئێسکەکانمان لەسەر ئەوەی کە ئێسکەکان درەنگتر بشکێن بزانین پەیوەندی خواردن بە ئێسکەکانمانەوە چییە چۆن چۆنیە؟ پەیوەندیەکی زۆر زۆر ڕاستەوخۆیە پەیوەندیەکەی لە تەمەنی مناڵی و هەرزەکاریدا دەبێ ئەو خواردانە بخورێ کە پڕن لە ڕێژەی کالیسیۆم لە ڤیتامین دی لە پڕۆتینەکان و هەمیشە خواردنی تەندروست گرێدراوە بە وەرزشێکی تەندروستەوە بە تایبەتی لە تەمەنی مناڵی و هەرزەکاریدا و بە تایبەتی بۆ ڕەگەزی مێینە کە زۆر زۆر زەرورە ئێسکەکانیان پتەو بێت لەبەرئەوەی تۆ پێشبینیەکەی لە دوای 45 ساڵی بەوەی کاریگەری هۆرمۆناتەوە زۆر زیاتر ئەوان چڕی ئێسکیان داببەزێت. خۆشبەختانە ئێستا لە تەمەنی هەرزەکاری و لە تەمەنی گەنجیشا خەڵکێکی زۆر هەیە ئیهتیمام دەیا بە شێوازی خواردنەکە و بە شێوازی ئەو زۆربەی ئەو خواردنانەی ڤیتامین دیان تایە بە تایبەتی هێلکە ماسی بە تایبەتی ماسی سەلەمۆن و خواردنی ئەو شیرەمەنیەکان بە تایبەتی ئەگەر شیرەمەنیەکان کەم چەوری بن زۆر ئیسفادەی زیاتر لێکرێت لەبەرەوەی شیرەمەنی زۆر چەوری لەوانەیە هەنێک زەرەریش بدا لەو کەسانی کە چەوریان بەرزە خواردنی ئەو سەوزانەی کە گەڵای سەوزی تۆخیان هەیە بۆ نمونە وەکو کاهوو سڵق برۆکلی سپێناخ ئەمانە شێوازی ئێسکەکان بە قوترەکە لە تەمەنێکی گەنجیدا. پەنابردن بۆ بەکارهێنانی دەرمان وەکو کالیسیۆم وەکو ڤیتامین دی دەخرێتە تەواوکەرە خۆراکیەکان. تەواوکەرە خۆراکیەکان ئەمانە باشترە باشترە بەکار نێن تا ئەو کاتەی کە تۆ پێویستت پێیان نەبێت. بۆ نمونە گەنجێک نابێت هەموو ڕۆژێ لە بەبێ هەر ناوی تەواوکەری خۆراک بێ بچێ هەموو ڕۆژێ کالیسیۆم بەکاربێنێ ڤیتامین دی بەکاربێنێ چونکە بە تایبەتی ڤیتامین دی یەکێکە لەو ڤیتامینانەی لە لەشدا کۆ دەبێتەوە زیادەکەی فڕێ نادرێ کاریگەری لاوەکی دەبێت لەسەر جگەر لەسەر چالاکی ڕۆژانە لەسەر دروستبوونی ئازاری ماسولکە و ئێسکەکان. کەواتە ئەوانەش پزیشک بینووسن باشترێکە بۆ هەر کەسێک کە ئەیەوێ ئەو شتانە بەکاربێنێ پزیشکەکە بینووسێت. بە تایبەتی پێویست دەبن لە تەمەنی بەساڵاچواندا. ئەو کەسانەی ڤیتامین دییان کەمە دەبێ ئەو خواردنانە بخۆن کە ڤیتامین دی تیایە و خۆیان بدەنە بەر تیشکی خۆر. لە وڵاتی ئێمە تیشکی خۆر زۆر هەیە ئەتوانن بە ڕێگەیەکی زۆر سروشتیانە ئەو چەوریەی کە لە لەشیانە هەیە بیگۆڕن بە مادەیەکی باش کە ڤیتامین دیە بە بەرکەوتن بە تیشکی خۆر. دوای ئەوە تەواوکەرە خۆراکیەکانی وەکو ڤیتامین دی و کالیسیۆم و فۆسفەیت و مەگنیسیۆم کەمانە دەچنە پێکهاتەی ئێسکەوە حتا ئاسن کە دەچێتە پێکهاتەی ئێسکەوە ئەمانە زیاتر بە بە تاقیگەکان دەتوانی ڕێژەکەیان لە لەشدا بپێویت و بە پێی زەڕورەت بەکاربێن و لەژێر چاودێریشا بەکاربێن زۆربەی زۆران قەینا فەراهەمە لە هەموو شوێنێک و لە سەیدەلەکانیش لە جیهاندا دەتوانێت بفرۆشرێ بە پێ بەبێ ڕەچەتەی پزیشک بەڵام هەر دەبێ ڕێنمایی تەندروستی تەواوی لەگەڵا. ڕاستە دکتۆر باسی چەند خواردنێکی تر ئەکرێت بۆ نمونە لەم وەرزا سەروپێ باس ئەکرێ یاخود باسی بامێ ئەکرێ کە بۆ لینجی ئەژنۆکان باسە باشە ئەمانە هیچ ڕاستیەکی تیایە؟ بەڵێ بە نیسبەت بامێ هیچ زەرەرێ نایات ئەوەی کە هەیە لیفی فایبەر و ئەوانەیە بڕوا ناکەم هیچ زەرەرێک بات بەڵام لەوە ناچێت کاریگەریی زۆر ئیجابی لەسەر جومگە و ئێسکەکان بکات بە نیسبەت سەروپێوە سەروپێ بریتیە لە پێکهاتەیەکی هەر وەکو گۆشت و ئێسکەکان ڕێژێکی زۆر چەوری هەیە ڕاستە پرۆتینی تایە بەڵام ئەو کوڵانە زۆرەش بە تایبەتی شێوازی پرۆتینەکە ئەگۆڕێت. ئێمە تەسەوەرەکەین بەکارهێنانی سەروپێ کاریگەریی زۆر ئیجابی لەسەر لەسەر شکاوی و لەسەر جومگە و ئێسک نەبێت، خاسەتەن خەڵکی ئێمە. وڵاتی ئێمە زۆر دەوڵەمەندە بە خۆراک، خواردنی خەڵکی ئێمە خواردنێکی زۆر زۆر پڕە لە ماددەی پڕۆتین و چەورییەکان و هیچ پێویست ناکات سەروپێ بەکاربێ بۆ چاککردنەوەی شکاوی. ئەو کەسانەی کە شکاویان هەیە و کەمی کەمی هەنێ ماددە هەیە لە لەشیانە باشتر وایە بەو بەو شتانە بڕۆن کە باسمان کرد واتە خواردنی تەندروست و خۆدانە بەر تیشکی خۆر و هەنێ چالاکی و هەنێ ڕیازەکردن کە دکتۆر دایدەنێ بۆ ئەو حاڵەتانە زائیدەن ئەگەر کەمیان هەبوو ئەوە تەواوکەرە خۆراکیەکان و supplement ەکان بەکاربێنێت من بە هیچ جۆرە بە نەخۆشەکانی خۆم ناڵێم بڕۆ سەر و پێ بخۆ چونکە ئەگەر لە لایەکەوە قازانجی هەبێ لەوانەیە لە چەند لایەکی زۆرەوە زەرەر بدا خاستن لە تەمەنی بە ساڵاچواندا ئەو ڕێژە زۆرەی چەوری و بەکارهێنانی لە بیریشمان نەچێت شکاوی لە کەسانی overweight واتە ئەوانەی کە قەڵەون ئەو کەسانەی کێشیان لە ئاسایی زیاترە شکاوی لەوانە زیاترە و عادەتەن شکاوەکانیان سەخترە کە چارەسەریشەکەی تووشی مزافات زیاترە بن هەم ئەگەر چارەسەریان کرد بە بێ نەشتەرگەری و ئەگەر چارەسەریشیان کرد بە نەشتەرگەری مزاعفات و کاریگەرە لاوەکیەکانی نەشتەرگەریەکەش و شکایەکەش لە سەریان زۆر زیاترە. ڕاستە دکتۆر کۆتا ڕێنماییتمان پێ بڵێ بۆ دووربوون لە هەموو حاڵەتە نەخوازراوەکان و ئەگەر ڕوویا چی بکەین و چی نەکەین؟ بەڵێ لە منداڵانا دایک و باوکان دەبێ ئاگایان لە مناڵەکان بێت نەچنە هەموو شوێنێکەوە یاریکردن لەسەر شەقام قەدەغەیە سەیارە جوڵەی هەیە ئەو شوێنانەی کە ئەزانێت جێگەی مەترسین و بازدان و کەوتنە خوارەوەی تیایە و ڕێوشوێنەکانی سەلامەتی بۆ دیاری نەکراوە دەبێت لەویا یاری وەرزش نەکەن. چوون بۆ ناو بەفر کاریگەریی زۆر ئەرێنی هەیە بۆ سەر هۆشی ئینسان، بۆ سەر دەروونی مرۆڤ، بەڵام بە ئاگا لێبوونەوە، ئاگا لێبوونێکی خۆت بە نیسبەت بەساڵاچوانە دەبێت پشکنینی چاویان بۆ بکرێت زوو زوو چڕی ئێسکیان و ئاگایان لێ بێت لە ماڵەوە گرنگترین شت ژینگەیەکی فلات و ڕێکە لە ماڵەوە کە ئەم قادرمە و فەرش چۆتە سەر ئەوی تر و ئەم شتانیان نەبێت چونکە ئەوان عادەتەن لە کەوتنی زۆر زۆر بەسیتە لە کەوتنی زۆر زۆر ئاسایی یا تووشی شکاوی زۆر گەورە ئەبن کە نەشتەرگەری پێویستە زۆربەی جارەکە. ڕاستە دەسەکانت خۆش لەگەڵ هیوای سەلامەتی تەبعەن بۆ هەموو کەس زۆر زۆر چونکە سپاس. شکاوی یەکێکە لە حاڵەتە زۆر بە ئازارە ناخۆشەکان. ڕاستە.